مایکل رۆبن لێکۆڵەری ئەمریکی لە دیدارێکدا لەگەڵ کێنێن لە سەرپرسی سەرۆکایەتی مەسعود بارزانی دەڵێت ئەگەر مەسعود بارزانی پاش خولی دووەمی سەرۆکایەتی واز بێنێت ئاماژەیەک دەبێت لەسەر ئەوەی کە کوردەکان زۆر جددین لەسەر دیموکراسی بە پێچاوانەوە گەر بڕیار بدات بەردەوام بێت وەک سەرۆک کە لە واقیعدا دەبێت بە سەرۆکی تامردن ئەو ئاماژەیە دەدات نەک تەنیا بە کوردەکان بەڵکو با واشنتۆنیش کە جیاوازیەکی زۆر کەمی دەبێت لەگەڵ کەسێکی وەک بەشار ئەسەددا If Masoud Barzani steps down as president after his second term, پێم وایە پرسیاری گرنگ ئەم ساڵ و لە داهاتوویەکی نزیک دەبێت. ئەگەر مەسعود بارزانی پاشخولی دووەمی سەرۆکایەتی واز بێنێت، ئاماژەیەک دەبێت لەسەر ئەوەی کە کوردەکان زۆر جددین لەسەر دیموکراسی. ئەگەر مەسعود بارزانی بڕیار بدات بەردەوام بێت وەکو سەرۆک کە لە واقعدا دەبێت بە سەرۆکی تامردن، ئاماژە دەدات نەک تەنیا بە کوردەکان بەڵکو بە واشنتنیش کە لە ڕاستیدا ئەو کاتە جیاوازیەکی زۆر کەم دەبێت لە نێوان مەسعود بارزانی و بۆ نمونە کەسێکی وەک بەشار ئەسەد.